يعني دانيش تو مش كتو كنتو كان خنجر دست خوانه تونك عزيان اللي بتو بك مش كتو بكاد بينن بوشي واضح يعني انا بالنسبه لي كان سرتا مش كان شو دي واس صفر يا كردي سمارت اكس صفر اللي اداي جوان او تصل لنو ميجو تاكتيك وايديولوجي خوان فكر فلسفي خوان اللي مش كتو عن اساس بان درس كانش زور بزوري لسن ميجو خوان وميجو كردستانو جيهان يعني هر درسی که ما خواند دروش باز دروش کمتر نبود. تا عباد استم فکر ما او که اتیا درسی میجوی جهانی و کردستانی هم پیوتین باز دروش یه رکی خواند باز سیانه که لسرتای دنیا دروس بینه و حتی او بود او روشی که ایمه لی دانیش بوین لیویا بوین باز که دیگشتی دیگه یعنی زور کسی بود یعنی بیزاره بود لدرسه که یعنی زاری او تیگیشن نه بود پشی زبانی قصیانه کر بودن؟ بزمان زیاتر کرمانزی بلان کرمانزی یعنی بلین زیاتر حولی دا بسورانیش کمیک سورانیش دیا خزب بوی تیب کهید جماری سورانکان زور بونیا کرمانزی کن لناو پرده که جماری وان زیاتر بوی سورانکان زیاتر بولا کرمانزی کن ای چون لکاتی که جماری سورانکان زیاتر کن بسورانی قصانه کن چکه یو سرطان هر کرمانزی تینا کن خو سرطان مجد پیکر نه تام پرسیم تی نگین یعنی باشتر وای به سورانی با من قصب کن چون که من سرطان بله بله اوان اوود او تازه اکنو در لپرورده زمان او او بخوتان فیر کت بایا یعنی ابه هیز نبی تیب کن یعنی اگر اوان نبی هر دبی تفلی نو پرورده کبن نو درسه کبن تیج نگن ابه هر دانش نو یعنی جو بگرن جواب کردن تاولی کن یعنی هول نم تاول تیم کن به هشتگ بعد دیو تیم کن یعنی کس نبود نه تو اونی بله ولی نه تو اون من تیم کم یعنی من نام تفیم پروردیم یعنی دانش من نام پروردیا یعنی پروردی بخوینم من کس نه تو اونی وابل اگر کسی بول مونه سرکشی کی بکرده چون ولایم ندهیم کس سرکشی کرد یعنی هش بول نام پروردی امتا سرکشی کرد یعنی ها بزرگ دانشان خالجی گرمیام گنده بود تمامی بیشتر سال بود. یعنی اود من بزرگ ملی و من آشنایی هم قبول نیا من حزنگم ملی و اود هم. یعنی بگشتی لاموش تکانی هم بزرگ نارضای خود در ریلا سرکش تکانی وان. وقتی من آپر دیوم ناستم بیشکوا نامه جو بگیرم نامه دانش ملی درس کتان جو بگیرم و میخوام بیشکم و یعنی هر شی افراد سر با همون نوع کوچی. چون هر شکان درونی بود یعنی جسته بود. هرشکان سرتای درونی بون زیاد درونی بون اشکان دو بله او کسان اشکان دو لناو کسی که اندیکا سرتا حالا ندارم با سیاست خوان یعنی داعیی بکن بیخن کنترل خوان او بله با کودکی بخشی خوش بله بخشی خوش داعیی کن بیخن شک کنترل خوان بله او کسی یعنی خوی دیلی دستی آوان نکن بیز نوعی نل روی جست و نل روی ایدولوژیا و میشکو فکر و لاخیه باتونی پرپسیان داو یعنی کوت نتیجی چون چونی بود اگر داشتی او گنزانی دیگه که اگر بریار به روشک لروجام چون ناو پککو بوی و برشارونیک امان لبیت شاو بید نکنه دو خیقه و کسی بی نزانن حالا یب کن یعن لرتفیلی که توشتی خراپی هم کن چون که ام خلقی که باش گویلم قصانه کرد با اوی که او گنزانه اگر بریار به سبی برونه ناوین و برادم قصانه ایمه نکن باشه با او که بزنن که نبید بزنن چون رفتاره کن لکل او برای دو خانه و بس ما با اوی که پرسر لیکم چیان برامبر با گنجا کر که زور سرکیش بود زور برنگر بود برامبر به سیستم و به شوازی قصه کردن و گوانکاری اوان که یاخی بونی که را گن لوی او که تو هستی پس یکی تو منستی پیکم او که تو زور تون برپرچین دایه بود چیان لگل آگر او تون دید چون چونی بود بله یعنی کاتک لذوش تا حلسکوتی روزانه این که گریم با گشت قدرو تازه کنه دا اوانی افتر تابوین تازه بوین یعنی قصه خوشیان لگلا ها کرد بلان لگلا ها هیس قصه خوش نبو یعنی گریگی پیدان نبو لگلا ها براقی و حلسکوتی ان راق بو قصه کنی ان گشتی گفتو کنی ان لگلا ها راق بو یعنی او پیه و بوچی وام لیه کن بوچی وام لگلا ها کن او توش خود من دو که توش پروتفلی درسکان با داخلی درسکان من با گویرهالی ایمه با چیت بیالین چی اکین توش او بکا ایمش با لگلا ها پاش بینو اول لگلا ها نگه
تێگەی ئەوەی کەمە ناستی پێکەم شارێکی دەرونی زۆر خراپ لەو جێگایە بۆم کەسانە بۆم کەسش دروست کراوە لەبەر ئەوەی ئەم کەسە ڕەخنەی هەبووە لە شێوازی وتنەوەیان بێزار بووە 15 ڕۆژ لەسەر بابەتێک هەموو ڕۆژێک سەعات حوتی بەیانی هەسێنراون هەتا چۆن ماوەی چەندێک قسەیان بۆ کردن چەند کاژمێر قسەیان بۆ کردن ڕاستی نازانم کاژمێرەکان چەند بوو بەڵام لە حوتی بەیانی ئامادە بووین تاوەکو پێنجی ئێوارە ئێمە سێ سەعات پێش حەوت هەڵەستای تێگەی ئێمە هەڵەستای سیپۆریان پێگەین سیپۆر یعنی وەرزش بە زمانی ئەوان دو سەعات سەعات و نیوێک سیپۆریان پێگەکردین وەرزش دوای ئەو وەرزشە ئەبوایە لەگەڵ بەر لەوەی بگەڕن لە ناو مەقەڕەکەمان ئەبێت چوباین دارمان هێنا بایە بۆ خواردنی بەیانیان یان بۆ چای ئامادەکردنی بەیانیان دارمان لەگە خۆمانە بردەوە خواردنی خۆمان ئامادەکرد چای خۆمان ئامادەکردخۆمانە خوارد ئەبوایە زوو گەیشتباینە ناو مەکتەبەکە هەنی سەعات حەوتا ئێمە لە ناو مەکتەبەکە ئەبێ ئامادە بین و دانیشتباین چاوەڕێی مامۆستامان کردبایە چی تانە خوارد بەیانیان لەوێ خواردنەکانیان یعنی خواردنی عەجیب بوو یعنی من هەتا هەوو ئێستا یعنی شتیوەم نەبینی بوو هەربوو خۆیان خوشتیشیان تێکەڵاوە کرد و یعنی زۆر سەیر بوو بەلامەوە زیاتر لە بەیانیان کە ئێمە خواردنمان خوارد هێلکە بوو خواردنەکان سەرتا باش بوو هێلکە بوو و خواردنێکی تر پێیانەوت ناوێکی زۆر سەیری لێبوو هەلاوی شتیش ئاوان پێوت ڕوونیان ئەخدەم تاوەیەکەوە ڕوونەکان سوورەکردەوە هەویریان تێیەکرد هەویر ئاردیان تێیەکرد ئاردیان تێیەکرد وهتاوەکو جوان عادەکە سوتا تۆزێک سوورە بووە ئەو جارە یاخستە ناو شەرکراوە ئەمەیان پێدەین یان جاریەوە بوو ساڵچا ئاواتەماتە بە زمانی ئەوان بیاڵێ ساڵچا ئەمیان پێدەین هەنی خواردنی سەیری سەیریان بۆ فێرەکی دنیاوت بەو شێوازە بخواردن دروستکەن هەنی ئێمە هەموو ڕۆژێ دوو نەفەرمان نەچوو بۆ ناو دەرس هەنی هەر ڕۆژە دوو نەفەرێک ئەچوو بۆ مەتبەخ خۆی فێرە خواردن دەکرد و خواردنیشیان پێ ئامادە کرد یعنی فێریان ناکرد هەموو ڕۆژێک بەو شێوازە بوو مەبەستە و کارانەوە بۆ کە زۆرترین چۆمڵین شەکرتان پێبن بۆ ئەوەی کەمترین پرۆتین سەرف بکەن چون مرۆڤ کە پرۆتینی سەرف کرد هەست بە برسێتیەکە هەست بە ماندوێتیەکە هەست بە لاوازیەکە بەڵام کە ڕێژەی شەکر لە جەستەی مرۆڤە زیاتر بوو پێشەکی ئەبێ چۆن بڵین شەکرەکە بسووتێنرێ لە جەستەیە ئەو جاڕەت سەر پرۆتین ئەوان هەوڵیانداوە چکە هەموو ژەمەخۆرەکان پرۆتینی تایە بەندازێک بەڵام وان مەبەستیان بووە شەکرتان پێبن چکە بەیانیە تاوکم نیمەڕۆ ماوەی تەقریبەن وەکو تۆ باسی پێکرد پێنج کاژمێرێک ئەگەر دوانزەی نیمەڕۆ نانتان خوارد بێ پێنج کاژمێرێک ئابوو خواردنی ئەوان هێشتۆتەوە چون بەڕاستی ئەوە خواردنێکی تەندروست نییە بەتەکید وایە زۆر باشە لە ئەو ماوەی کە ئێوە لەوێ بوون ماوەی دوو مانگ بەو جۆرە لەگەڵتانە ڕۆشتن یا سێ مانگ بوو ئەل لە قوتابخانە کە وانتان پێ بلێنەوە ماوەی دوو مانگ هەل لەو شوێنەیە بووین ئێمە دوو مانگ گشت وانەکانمان تەواو بینی دەرسەکان دەرسەکانیش گشتی مێژووی کوردستان مێژووی پەکەکە ئایدۆلۆژیای خۆیان و مێژووی ئافرەت و هەروەها مێژووی دەوڵەت چۆنە فاشیستە چییە چۆن حکومڕانیەکە هەنی باسی لەو شتانەیان کرد کە کۆتایی ئەمە هەموو پەروەدانەها یەک مانگی ڕێک ئێمە لە پەروەدەی سەربازیا بووین تایبەت بە سەربازی بەش قوڕانیانیان پێکردین تێگەی و شتێکشم گیش و ئەمەیان زۆر گرنگ کە باسکەم کاکزانکۆ ئەو گەنجەی کە وتم خەڵکی گەرمیان بوو هەل پێشەوەی بگەینە ئێمە بگەین بە پەروەدەی سەربازیەکە ئەو دوماگە تێپەڕێنین ئەم گەنجە دوای مانگ شتێک لەو پەروەدەکە مایەوە دوای ئەوە ڕای کرد ئەم گەنجە کە لە دەرسێکا بوون ڕۆژێک پاژنیوەڕۆ بوو دەدەقا مۆڵەتمانە بچین توالەتی خۆمان بکەین ئایان چایەک خۆینەوە ئەو جابووە گەڕاینەوە ناو دەرسەکە ئەم گەنجە بە حکمیەوەی کە جگەرە کێش بوو داوای چەرخی کرد تێگەی چەرخیان پێ نەئەداین لە پەروەردەکەی و جارێک چەرختان پێ نادەین تا وەک بەردە تاون ناکەن ئێوە بچووکن ئێوە نازانم بەو شێوازەن یان ئاگر تێبەردەن لە شوێنەکان نابێ لە شەوان جگەرە بکێشن لەو پەروەردەکەی لە شەودا جگەرە کێشان قەدەغە بوو تەنیە بە ڕۆژ هەر ئێوارە دادپەیە جگەر کێشان بە هەموو شێوازێک قەدەغە بوو بۆ خۆیشەبەس بۆ ئێوە بۆ خۆشیان نیانە کێشە بەڵام من یعنی چاودێری مەکردن
چاودێری مەکردن لە ناو کاتی پەرۆدەشتەکانە یعنی شەوان چکە زۆر سەردانی مەکردن دەچوومە لەیان ئەیان کێشا پەتسی بە شوازێکی بەنهێنی یعنی بۆ ئێمەش سەیریەوە نەکەینەوە زۆر باش کاژمێر حوتی بەیانی هەتاوکم پێنج ئێوارە یەک کاژمێر هەڵانە بم بۆ نان خواردنی مرۆ دانراوە بەڵێ و لەگەڵ چەند پشوویەکی کورتە هەمووی ڕەنگە بە هەمووییەوە دوو کاژمێر چۆن بڵین لەو ماوە زۆرە چۆن بڵێن بەبێ پەروەردە تێتان پەران دەبێت هەموو ئەو ماوە ئێوە گوێتان لە قسەکانی ئەوان گرتووە ئەوان قسەیان کرد و ئێوە گوێگر بوون دوای ئەوەی کە ئەو قۆناقەتان تێپەڕان چوونە قۆناغی سێم قۆناغی سێمیش بەرۆردەی سەربازیە لە قۆناغی سێمە چۆن مامەڵیان لەگەڵا کردن چیان فێرکردن چۆن بوو چۆن نەبوو گەر باسکێ بوو بەڵێ کاک زانکۆ سەرتا حەز دەکەم ئەوە باسکەم پێشۆی باسی قۆناغی سێمت بۆکەم باسی ئەوت بۆکەم یەو گەنجە عینی شتێکی زۆر زۆر عینی ئێستا باسی کە بوو براوە بەڕاستی لەبیرمان کرا خەری بوو لەبیری کێن کێشەنی عتادیە ئەم گەنجە وەکی وتم ئەوەنە بێزار بوو عینی لە کۆتاییەکەیان ڕای کرد پاشنی وەڕۆیەک بوو دەداخە مۆڵەتیان پێدا یعنی دەرسەکە بێنە دەرەوە سین چۆن دەڵێ زەنگی دەرەوە لێیدا چین ئایا شتێک خۆینەوە ئەوانی کە جگەرە کێش بوون جگەرەیەکیان نەکێشا ئەویش داوای چەرخی کرد وتی چەرخم بەری ئەسم بەو توالێت لەگەڵ توالێتەکەیان جگەرەکەش تاوەکەم چونکە کاتەکە دەداخەیە فریە ناکەوە وتی باشە داوای لە یەکێک لە مەسوولەکان کرد ئەوانی کە لەگەی سەرپەرشتی ئێمەیانە کرد چەرخەکەی برد و ڕۆی یعنی منیش کە بەو شوازە بینیم یعنی گومانێکم کەوتم مێشکەوە یعنی وتم زۆر سەیرە یعنی ئەو تا ئێستا کەس نەبینی یعنی لەو پەرۆدەیە بۆ شوازە لە کات توالێت کردنا جگەرە بکێشێ یعنی داوای چەرخ بکات چەرخەکە لەگەڵ خۆی بەری ئەی بۆ چەرخ جگەرەکە پێ ناکە ئەو جاناڕا بۆ توالێتەکە یعنی من گومان کەوتم مێشکەوە دوای ئەوە ڕۆشتین ئەم دەدەقێتیە پەڕی کەسمان لە فکرمان نەما یعنی بە بۆنەی چا خواردن و ئا خواردنەوە شتانەوە ئەو دەرسەکە ویچمان بیرمان نەما یعنی ئەو کوڕە نەگەڕاوەتەوە لە توالێتەکە بانگیان کردین وتیان زەنگی ژوورەوەیە بانگیان کرد یعنی زەنگی شتێک نەبوو ئاگادارمان کاتەوە یعنی کاتیش چوونە ژووری پۆلەکەیە بانگیان کردین وتیان تەواو ناوبڕەکەتان تەواو بوو وەرنەوە بۆ ناو پۆل چوینەوە بۆ ناو پۆل دانیشتین و تەقریبەن پازە دەقە بیست دەقەیەکی پێنەچوو یعنی دەستمان بە دەرسەکە کردەوە هاوار و پەشێوێکی زۆر پەیدا بوو لەو ناوچەیە دانێک ئەیوت بیگر ڕای کرد بەوەیدا دانێک وتی بەدوای کەوە بەولادا یەکێک بەولادا یعنی هاوارێکی زۆر لەو ناوچەیە پەیدا ژمارەی ببوورە ژمارەی ئەو گەریلانەی کە لێ بوون ئەو چەکدارەکانی پەکەکە چنێک بوون کە پاسەوانێتی ئەوان نەکرد بەهەر هەموویان هەشت نەفەر بوون هەشت نەفەر بە فەرماندە گەورەکەیانەوە نۆ نەفەر یەک داریان بوو فەرماندەی گەورەیان بوو سەرپەرشتی گشتی کۆرس و پەروەردە و پراتیکی خۆیان نەکرد ئەو هیچ کارێکی نەبوو یعنی تەنیا ماوانی تر ئەسون پرسیان پێیە کرد یان بۆ شتێک یان شتێک نەما بە یان پرسیان پێیە کرد بەرەوبەری و شوێنە بوو ئەم هاوارە دروست بوو کەسێک لە ناویەوە هەڵات دوایەوە چیان کرد ئەو کەسەیان گرتەوە یان ئەوانش بەدوای ڕۆشت بەڵێ ئێمە کە سەیرمان کرد زانیمان ئەوە نەمان بینی چونکە هاوە گوتم لە ناو کەپرادا هەنیشتین دارستانێکی سڕا بوو چەند دارێکی لێبوو چڕ بوو سەیرمانە کرد جادەیەک بەژێرماندا ئاڕۆی لە خوارێ مەچەمەترێک لە خوارێ مە جادەیەک هەبوو جادەیەکی عسکەری بوو ئەوە نەمان بینی کوڕێک بەسەر ئەسپێکەوە بوو غاری ئەیعنی لە ساسپەکە ڕۆی بەخار ئەڕۆی کە سێرمان کرد ئەو گەنجە بوو ئەو گەنجە بوو کە باسم کرد وتم بێزار بوو لەوان یعنی ئەو ئەسپێکی دۆزیەوە لەو لە شوێنایی پەکەکە بووی شوێ بوو بەسپەکە حەڵات بەڵێ ئەسپەکە هەری پەکەکە بوو هەر لای ئێمە بوو ئەسپا یعنی ڕۆژانە بەکارێن هێنا زاریا بوو بۆ ئەرزان هێنان بۆ خواردنوشت هێنان زاریا بۆ چین بۆ شوێنی دوورتر بەس یەک ئەسپتان هەبوو قسەشەکەی بەڵێ یەک ئەسپمان هەبوو یەک ئەسپیان پێدا بووین ئەسپی تریان هەبوو بەڵام تەنە یەک دانێن لای ئێمە دانا بوو زۆر باشە ئەو کوڕە زۆر زیرەک بووە بەسپەکە هەڵات بەڵێ هەڵات و منیش ئەوانەی کە ئێمە هاتینە دەرەوە یعنی مامۆستاکەمان هاتە دەرەوە ئێمەش هاتینە دەرەوە سەیرمان کرد ڕاگات بەجاردەکەیە سەیرمان کرد سێ گەری لە بەدوایەوە یەتی ڕایەکە دانێک ئەڵێ بەو لادا بڕوو دانێک ئەڵێ بەو لادا بڕوو یعنی شتەکە شێوا و تەواو تەقیان تێ نەکرد لەو کاتە بەڵێ تەقیان تێ نەکرد نەخێ لەو کاتیان تەقیان لێ نەکرد بەرەو پاشنی وەڕۆ بوو بەرەو ئێوارە ئەڕۆشتن هێواش هێواش مامۆستاکە بانگ کردنەوە بۆ ژوورە وتی وەرنە ژوورەوە دەرسەکەمان تەواو کرد و بوو بە سەعات پێنج دوای ئەوە تا
تقريبا شو داد برو ساعات نو نیو ده اروی او که تانه بو اما چون بوشونی خوتن جمع لدن که تقیه بو سیف شک بیه کارت روی سیف شک جمع لو تقیه بو توی او اوانی تحمیه خوتن جاوشم بیرسو که بود باز که من تیم قمتانی بو کاتی پلی تیم قمتانی بورگت بو چوار نفر من تیم قمتانی بوین تیگه تیم قمتانی بوین چوار تیم قمتانی من درست کرد بو سه تیمی قرآن و تیمی افردن داو تیم قمتانی هم نهم بو اواران بر لوی بسیم خوین شو بر لوی بسیم خوین اوات شو باین لامسو لکا برای باری پرولدکا ابه تکمیلی خومن دابا یعنی تکمیلی خومن دابا باسی کاروباری او روشه من کرد بایا او روشه چی من کرد و تیمکان من چون برای اوات شو رخنا گرتی بله یعنی چه برای او پیشونه چونه که من ها بوه یعنی چهاله که من ها بوه یعنی چهاله که روی داولنه و تیمکان من ده یعنی هر تیمی که تر ابا با او من بود بایا منیش نخوت بوم لگل تیم قمتانی که تره او تیم بسیم با لای فلان حوال مسئول من بوم او تی باشه اولا او چون بوله او تیم دنگی فلان کس نیا نه تان دوزیوتا و او تی نخیر تا او پیسایی سشتگ نیا بابونه او دنگی تقیه و همه چون بولای اما نخوتین یعنی میشت من باشتی خراب آرهایی گوتی من حتما کشتو یعنی هشته بوا یعنی او شو راستی ترسیو لرزی که زور من لدلو درونه و لزسته اپه او او روشا نخوتین بیش شوازه تاو او درنگ برا بیانی برا بیانی همویان درخستیم لیوه و او تیان ورن بو خواره و شوینی کوبونه و شوینی کمانه و پیانه و شوینی جوین کوبونه و بزمانی و لو شونا كوبينا و مسؤولكا سرپرشتي او پرورده يا قصي بوا کردين و تي فلانا كاس غارك سزا شرف سزا يعني تني بي او بوشا بشوازي كي يعني نامروفانا و بناوي كراب هو وصل يك يعني بشوازي كي زور بير روشتانا بكودي بالي بالي بشوازا باسي كرد تستغروي كهالاتو بالي بحر لبروا و تي دوينش راسا همانا قدار من كراي كردوا بلان دوینه شو او چنه بلانه که ایمه مادو بنو بدوی کوتونه و یعنی چند زاره کولنه داو بیگرن بلان نو اصلاو و پیان نجیره و زور لشو چند شونه که لینزی کوتونه و سیانه بو اصلا یعنی بشو ازای باسی انه کده یعنی شتاکه بشار نو یعنی راسخونه من کشتو و بوتی نو اصلاو هفالان یه مجنه چار بونه تقیل نکنتو و سیف شکیان لیداو او بود شو دنگی چند شکه که يعني بشازي رقبار سريع لدوية كوبو وتيان زلكان اللي دا كان دونه فالاني مو كشتيان وزلكان اللي دا كان دوو زلكان اللي ناو دوو ليوش ترمكان فريع بو شوازة باسية كلها خويلة راسياوة بو ترسانيوة بو چونك هو كاس SPP بو وماويكي زوريش دور كوتو تبا تاقانش نزيق بو اگر برار بيوان تقب كان بي لعراسيو كسو تقب كان بو دابنين دي كيلومات دور كوتو تبا تقب كريت توری ده کیلومتر و بوجوری که و هستی پیکن لپنه ایوه ناکره خواه لسه با قناس تقانتی نکره تا حکوم بلینه و تا حد رید شو ریدیه چه و با از پیش آلاتوه از پیش غری داو طبعا زورش خرابه و نشت انتوانی و بیشی گرنه و بلا ما بوجوری کنو هسته کن بو ترسانیه و بو قصه هنگ بله اما نزانم که زنگو بلان او شونه ما او زاده ای که پی اقوی او دوای یک کیلومتر که لیم دوره که دوای تن لوفه و یعنی اتوان لو لوفانه پیش بو نفره بگری برش یا اگر بزاده بروش تر بله چکا او بزاده اروی اتوانی برگای پی با پیاده با شوازه که قد بری اتوانی پیشکتی پی بگری و لهموشی گرین تر اویا دوای او وانکی بو باس کدیم با شوازه روی داو آوا بوا و تی برو خودان عمده کن دوای تن دقیق تر اسم بو درس زهره و مسئوله که لدر و بانکی کردم و تی بانکی منو کوریکتر کرد که اما تیم قمتانی بوین حرکه و تیم یک مال برده صاحب بود که مکانش من حرکی لسه نفر بگاه و تی امس لانا برون نازانم بیخنه نو توربه و تلی سوا چوکه دو توربه من لابو زلمان تیه خست اوانی که جلیان ادرایان جلیان پیویز بو زلمان پیدن و تی هم توربه بخن ام زلان حوالان هنیان تو هیلاکن حلو فرانده هم یخنه نو توربه و اما شین سیر من کرد جلی او کسی بوا او گنجم و کمانگ بله اما بدنی او سیر من کرد یعنی اماش عزمانه کرد راستی که بزانین کجراوه یا نکجراوه لجلکانی شون پیشکتان بینی کلت چومالین
حالیتەکان دەبێت لە شوێ بوون فیشەکانی درابوو فیشەکانی گشتی لە پشتەوە بوو دانەیەکیان تەقریبەن لەسەر شانی بوو ئەوان پێتیشی لەسەرەوەی سمتی بوو ئەوەی کەشیان هەر لە فەقارەتی پشتیوە کەوت بوو سەیر مان کرد یعنی بەوردی سەیری جلەکانیان کرد ئەو گەنجە ناوی چی ئەگەر بزانی بۆ یەگەر کەسوکاری هەستی پێ بکەن بزان کە ماوە یان نەماوە ناوی چی بۆ ئەو گەنجە ناوی هەستی ئەو گەنجە ناوی ناوپەکی ناوی گەنجۆ بوو گەنجۆ گەرمیانی بوو بەو ناوە ئاسڵەکەی خۆی ناو ئاسڵەکەشی من تێکەڵاوی زۆر هەبوو لەگەڵ ئەو ڕەفیقانی ناوپەلو دەکەم حەزمم کرد لەگەڵ گشتیان تێکەڵاو بم یعنی پرسیارشم لێ کرد گوتی لە ماڵەوەش هەر ناو گەنجۆیە و هەلێرش ناو گەنجۆیە بۆ هەر حەزم کرد و لێرش ئەو ناو هەڵبژێرم تەمەنی چۆن بوو شکن و شێوەی چۆن بوو پەژن و باڵای شەوازی قسەکردنی گەر وەسفێکی بکەی بۆی کەسوکاری ئەگەر گوێیان لەم قسانەی مە بەداخەوە بۆ ئیزانە ئومێدیان لەسەر و کوڕ هەڵنەسنێ چکە زۆر جار دروان لەگەڵاکە ناڵێ کوڕەکەتان ماڵیان هەڵەسار ئەو گەنجە خەڵکی وتی کەلار بۆیان گەرمیان بە دیاری خەڵکی گەرمیان بوو خەڵکی گەرمیان دیالێکتی گەرمیانی بوو کە قسەیە کرد والله من كاك زانكو يعني زور نقرا لو تمنى بوشكا يعني نمزان انا واسكي شو ازي خسكر نكي هاستك جواز لا خسكر نور دفتر هاستك تو زور زور كومالات يستك زور زور قسكاني سادن يعني هنديك شتيو كو تو قسنا كاك كلا كم ناقصك وا بتاكيد بالا قسكاني يعني عشائر وحسكوتي عشائر وهروا يعني قسكاني شي لا كلاري اومت غانا اشوخ زور باشا رينو تشاوي تشومبو ڕەنگی چاوی مەیل و بڵێم قاوەی بوو قاوەی بوو قژی چۆن بوو یعنی ئەگەر وەسفی قژی بکەیت بەڵێ قژی درێژ بوو قژی مەیل و زەرد بوو کەمێک مەیل و زەرد بوو لول بوو یان ئاسایی بوو بەڵێ قژی لول بوو یان ئاسایی بوو یان سادە بوو خاو بوو قژی خاو بوو ئاسایی بوو سادە بوو مووی چۆن بوو چۆن بڵێن مووی ورد و وردیلانە بوو تەنەک بوو یان مووی چۆن بڵێن ئەوە گفو ئەستوو ڕاتە بەرچاو مە بەسم مووی سەرەتی لەگەڵ ڕیشە ڕیشی دیگەر کردی بۆ کات یعنی قژی مووی قژی یعنی زۆر زۆر خاو بوو یعنی قژێکی لوس و جوان بوو یعنی ئەوەی نەبوو پێشی سەری نەڕۆشت بوو یعنی قژی زۆر پڕ بوو کەم بوو قژی وەڵای باش بوو یعنی زۆر زۆر پڕ نەبوو زۆر باشە برۆی چۆن بوو برۆی پەیوەست بوو پڕ بوو باری بوو برۆی تەقریبەن نۆرمال بوو درێژ بوو ڕەنگی پێستی چه ڕەنگێک بوو ڕەنگی هەر زەرد بوو گەرمی مەبەستی مەیل و زەرد بوو حەزوی چۆن بڵین دەمولوتی چۆن بوو ڕێک بوو دەمولوتیشی لێوی کەمێک ئەستور بوو یەک دۆس زۆر نا لێوی سەرەوەی تەبان لێوی هەردوو لێوەکانی هەردوو لێوەکانی زۆر باشە ئاسی چە ناگی چۆن بوو چە ناگی درێژ بوو کور بوو بچووک بوو خڕ بوو سەناگەی درێژ بوو هەنی وەسەد بوو نەخڕ بوو نە باریک زۆر وەسەد بوو زۆر باشە لوتیشی هەر بۆ کەسانی ئاسایی نەگەورە نەبچوو بوو زۆر باشە دەموچای زەعیف بوو قەڵەو بۆ ڕۆمەتەکانی زەعیف بوو هەم لە دوو چاو هەم لە جەستەوە زەعیف بوو یعنی کەسێکی باریکەڵەو ئەوە بوو بەری چاوی هەست بە ڕۆشنایەکی و تاریکی و کواچۆ قاوەی بوو بێت وەکو چۆن بڵین نازم کەمێک ڕەش بوو مەیلە ڕەش بوو بێوەکو بڵێ کەسێکی لاواز بێتە بەر چاو ئەو شتانی هەبوو لەبەری چاوێ ینی زۆر نا یەک تۆس یەک تۆس گوێشکەکانی چێنێک حەجمی چێنێک بوو گەورە بوون بچووک بوون گوێزکەکانی گەورە بوون گوێزکانی سوور بوون ینی دایمە کەسەیر مەکرد گوێزکانی سوور هەبوون لەسەر ها چۆن بڵێن سوورە بوون و لەسەر مە نەک بڵێ هەر خۆی سوور بێت والله نازانم ئەویان بەڵام کەسەکە سوورە هاتە بەر چاو پەردەکە لە وەرزی زستانە نەبوو ئەو گوتم لە مانگی چەلی ساڵی چۆن بۆ گەرە ئاماژەی پێکەی بۆی کەسوکاری گەر هەستیان پێکەی بزان بەڵێ لە مانگی حەوتا بوو مانگی حەوت بۆ هەشت بوو بۆ ساڵی واتان ئەم کاتانە ئەم کاتانە تەقریبەن هەر ئەو کاتانە ساڵی چۆن بوو ساڵی 2007 بوو 2007 بوو ئەو گەنجە بەژنی چێنێک هاتە بەر چاوت هەنی باڵای بەڵێ بەژنی لە مەترێک و هەفتا و پێنج بۆ هەشتا لەو بینێ ئەبوو هەر لەو بینێ پانای جەستەی
قلاو بو باريك بو يعني چوار شانه بو چون بو بهيز بو نخير جستي عصاي بو باريك كده بو يعني بل باريك بو هروا كزيج بو يعني حسزور لزور شاني جستي حس با اسكا كده يعني اها لاواز بو لاواز بو بل تماني چون بو اوقات كتو استفاك يعني لو بتسي بيت لو كاتا لو ساعدا من اوقات كلم برسي برسيارم لأكد وتي تمنم بيسوار ساعدا بيسوار ساعدا بو هیچ خالو تاتوی کی پیو بوله جسته؟ بله تاتوی زوری ها بوله زیادتر لدستو زیادتر تاتوی که لسه پنجه بون لپنجه یا چون بو تاتوانه چشتیک بو؟ همه یک تاتوی که زیادتر بلم وشه بون زیادتر وشه بون یعنی هیچ رو که همه یک و مارو دو پشکو همشتانی پیو نبو؟ زیادتر لمشتانه بو بله هم وشه کانه لبیر ما او چی نسراور سدسی؟ والله یک دانه تاتویش الان سه تاستی واب زنم نویکسیک بو نزنم نوی چی بو اگر زنی بیرم مابی اگر خلاص نبم آنی بیرم مابی نوی دنیا واب زنم دنیا بو لکام دستی او تاتویو بینی واب زنم دستی چه بی بو دستی چه بی بو لسر دستی کرویان لجیر دستی نه خیلی لجیر دستی لشو متشکی دست آنی شیت او عتمیت او لخواری او ها لخواری او بشوازی که جوان دروس کرده بودیم بشوازی که زور بود یعنی آسایی بود شوازی که آسایی بود یعنی ساده بود وابزانم بخوی کرد بود چکوی او نازم به درزی با خلان به شوازی جوان بود او تاتوانیم هر شتی که آوال زور شتی که ساده زور جوان نبود یعنی شتی که ساده بود یعنی همیان اونی من شت زانم به دست کرده بود اها زور باش اما بویم پرسیار وردانم کرد بود چکوی اما یونم الانی و توش نت ناسی و تابلی کوری فلان هر تنها نه یک لایتو هیچ سب نه یک گنجو خوشی گرمیانو تمنی اون دو بسوار سالو بد آخوا حالا تو لعنت پک کوه با سه شوار فی شک لید را و کشته آن بد آخوا خوش جلکانه بینی بالفعل او جلانه بو کپیشت لبریا بو بله بله هر آدرس لو هم پیلاو بو چون ک پیلاوی گریلا همون رنگی قوایی بو بخود زنگی رنگی پیلانی که پیلانی ادیلاسا دور رنگ رنگی که اوه رنگی که او که میل و سور براسی این رنگی خوی نشانه داد ازام چونه او پیلانی دونیو بله رنگی سوری هیا و رنگی رسا میل و بلین بوری هیا و رنگی رشیشی هیا بلا رشکی زور بکن بکار اینن او برا رشکی هل جاک بو رنگی رشکا بو تنیا لو گروپی ایمه دا لو برتنيا او بيلاي روشي لو رابو بيلاي اوكي او بيني وزلكان شي بيني هم فانتولا كي وهم جمله كي هيلا كي مسي كشتي انا مكر لسا كشتي وا في شركه بريبوي و تشيتي كي صادش مال لبرك لجي سكانا تشيتك شي سير مكر اي شي في شي بريبو لهما شو يمو حرسك في شركه شي بيو ديارو بزستي وا بشون زلكان يوا يعني وي كمان تي جام او كسك تشومبلين كوجراوا یعنی باش پراسی کوچ داره نه قبلی سیناریو یه گوتر سعی نیو نخیر نخیر من شکم بتای خون بینیم شد کن بوی اتوانه بلم کوچ داره صلا صد دل نیم که کوچ داره شکم من لگه ها برادرم یعنی زور برق ما و یعنی بیزان کوچ داره یعنی تنیا تهدیدیش ایم ایا سین شد کن مانکر یعنی تا تاکنوش بود شد کن مانکر سین مانکر لش شد کنی بنوی جیروی خوین زیادتر ولی سو لو زلاني لساوي تيجي شو كشمينك سرتا لو زلانه وتصديقك أوانيك لسرتا و راس يحبس لك لبرد في الدوام تيجي لا شيك راسك بلى زور باشا باشا ويك أما تامبيني أسبك شيء بسرعات هنا أنا و أسبك من دويت سروجك بيني وأنا ظن باستون وشوي باشا لو هيش تجيله بورمونك وعجلك بريشكي شتي كها اگر بیانه این سیناریوی درست کن خوانه که بکر بیانه اشتی که ویلیه با کشتانه دست با؟ نخیر نخیر هیچ عجل اشتی که من دست نکنه یعنی نیش من کاتی بواد خواردنی باش من بواد چون مثل سرطایی بوین خواردنی باش یا پیدای زور زر که هم خواردن توی پانزده روش زاری خواردن من بواد لشاره و سن نفری که مدنی بونه یعنی نه مریش که هم بوش من او مریش که یعنی مریش که ناو پاکت مریش که ناو پاکت بود یعنی وای که من امید باشتر تیکم بوی تیکم بوی زور باوردی خسای کم چون که دارم تنها گرین کنم خود شاید حال بود تو نه ونه بود اما بیست نیه بلی وی تیا خود نه وز عکا بود
او گەنجە طبعا وتیان ترمەکەیشیان فڕە داوە یعنی چۆن بڵێن فڕەیان داوە یان قسە ناو قەبرێکەوە چاڵێکەوە یعنی وەکو وێ تێگەیشتن لەوەیان دڵنیان نیم کازانکەوە چونکە من بە تەکید ئەوەدایان پێ دەڵێم لە ڕێگەی ئەسپەکەوە زانیمان چونکە خوێن بە قاچی دواوەی ئەسپەکە دەهات بۆ خوارەوە وش ببوو یعنی خوێنەکە بەڵێ خوێنەکە پێوە دیار بوو خوێنەکە پێوە دەکات بۆ خوارەوە ئەوەی کە ئێمە تۆڕانی من بۆ ئەسپەکە کرد سەیرمان کرد لێ کۆڵنیمان کرد زانیمان حتما ئەو جەنازەی سواری ئەم ئەسپەکراوە بۆ گواستنەوە بە مەسی گواستنەوە جەنازانی ئایا بوو ناو گۆڕێک بووە یانیش بۆ شفڕەدانی لە شوێنێک بووە ئەوان نازانی تێگە بەرحاڵ کەسەکەیان کوشتەوە بەڵام مەبەست لە هێنانەوەی جلەکانی چی بوو بۆچی و جلیان لێ کردووەتەوە یاسای خۆیان جل لەبەر ئەو کەسانەکەن و کەیان کوژن بەڵێ من کتێک سەبارەت بە یاسایەوە نەبیستووە کە بتایبەت بە جل یعنی کاتێک بکوژ جلەکانی لێ بکەنەوە بەڵام ئێمە ئەوەنی کە لێیان تێگەیشتین لەبەر ئەوەیە کەسێک بیدۆزێتەوە ئەم تەرمەیە ئەم جەنازەیە بووی لە زانیەکە پەک بووە وهەروەها نەش زانێت ئەم جەنازەیەکە بدۆزێتەوە بەسکی پەکەوە گومانێ بۆ وەسیعەت من کاڵێن پەک کوشتێتی بۆیە شوێنەکە شوێنی شەڕ نییە شوێنی ئەوەی تورکا و تورکای لێ نیەوە بە پیشەیش لێ دراو لە دواو دەرەکەوێەوە گەنجیش هەڵات بەداخەوە بۆ چیرۆکێکی زۆر ناخۆش بوو لەبەرەوەی کەسێک چۆتە ناویانەوەی تربارەوە کارێک بێت ڕەفاندیویانە یانە خۆی ڕۆشتەوە چۆنێک بێت بەڵام لە یاسا و دەستوری ئەوان ناڕازی بوو دەرەنجام هەڵات و چکە زانێتی بەخواستی خۆی هەڵاتن نییە ڕۆشتن نییە ئیتر بەو بەو چارونشیان بردووەکە کوشتویانە بەداخەوە لەسەر شتێک کە شایانی کوشتن نیە بەڕاست یعنی کەسێک کە دێتە ناوت یان ڕازیە بیان ڕازی نابێت کە ڕازی بوو ئۆمێنێتەوە کە ڕازی نەبوو با بڕات بەداخەوە چیرۆکێکی زۆر ناخۆشە مەبەستم بوو خەڵ زۆر بەوردی ئەم چیرۆکەی گوێی لێ بێت چون پێویستە ئەم شتانە بویسرێت لە زاری و کەسانەوە کە ناو پەکا بوو ئەمە بابەتێک بوو کە خۆت بینیت هەستی پێکرد شتێک ماوە با لەبیرم نەچێت هیچ کەرەستەیەک لە ناو جلەکانی هی ئەو پێشتر کە بینی بێتی بەدەستیەوە بۆیە زۆر تیکرای لەسەرەکەمان بۆی وا ئەم شتە بەڕاستی من حەزەکەم هیچ گوانێکم نامێنێت هیوادارم سیناریۆی خۆیانی بەڵام هەستەکەم سیناریۆ نییە وەکتۆ باسیەکەیت هیچ کەرەستەیەک پێنووسێک شتێک کە ئیتر تایبەت بێ بەو گەنجە ناو باخەڵەکانی هەبوو بێت و تۆ پێشتر بینی بێت و پاشان تۆ ناو باخەڵەکانی گەڕابیتی ئەو شتە بینیوەتەوە شتێک بێتی ئەو بێ تەزبیحێک بێ شتێک بێ ئەمە ئەو شتانەمان هیچ دەرنێنە چونکە ئەو شتانە پێش ئێمە بچین جلەکان دەر کۆنترۆڵ بکەین یان خێنە ناو ئەو تەلیسەوە لای خوێندنەوە ئەم جلانە هەموو شتەکان لێ دەرخرابوو تێگەی شوێنێک بوو بەتایبەت بە مەسوولەکەمان سەرپەرشتیاری پەروردەکەمان لەوێ یعنی شوێنێک تایبەت بەو کەپلێک بوو دروستکرابوو لە چەند دارێکە ئێمە جاروبار ئەسوی سەدانیمانە کرد من چەند کەرستەیەک بوو کە کەرستەکانی زۆرمان بێک لێگە چوو یعنی ئاوێنە و شانە و ئەم شتانە دەفتەر و ئەم شتانە بەڵام ئەوە ئەڵقەیەش پێ بوو ئەڵقە قەرەغێ لە نێواندا بەڵام ئەڵقە و دەستپێعی قەزوان قەزوانی کوردەواری ئەم دەسعێ و ئەڵقەی ئەو بینیەوە لە هەمان شوێنی مەسوولەکە ئەها یعنی ئەو گەنجە پێشتر ئەڵقەیەک و تەسبیحێکی پێ بوو بەڵام دەری نەخستووەرە کوچۆن بڵێن یادگاری شتێک هەیە بۆ لەگەڵ بابەتە پێی بووە پاشان تۆ لە شوێنی بەرپرسەکەیانە ئەو شتە و بینیوەتەوە ئەوەی دەرخەری ئەوەیە کە سەر لەسەد کوشتویان بەڵێ بەداخ بازوو لەسەر بابەتە قسە نەکەین کات بە شتی دیکەوە